لە فراکسیۆنی گۆران ئیمڕۆ بایکۆتی ئەو دانیشتنەمان کرد کە لە نێوان سەرۆکایەتی پەرلەمان و لیژنە مەعنییەکان لە پەرلەمانی بەغدا و لە نێوان سەرۆکایەتی حکوومەت داکراوە. دەمانەوێت هۆکاری بایکۆتەکەمان بۆ جەنابتان ڕوونکەینەوانێ. ئیجارە یەکەمین شت ئێمە لەگەڵ شتێکان کە جەدوای هەبێ یاسای بودجە لە بەغدا پەسەند کراوە، هیچ سەلاحیەتێک نییە لەسەر بۆ هەرێمەکان لەسەر و سەلاحیەتی مەرکەزەوە کە ئەوەی لەوێ پەسەند کراوە لێرە ناتوانرێت دەستکاری بکرێ. ئەمە یەک. دووەمین شت ئێمە ناڵێین کە حکوومەتی مەرکەز مەلائیکەتە و خەرقی دەستور و خەرقی یاسای نەکردووە و عقوبەی خەڵکی کوردستانی نەداوە لە نەناردنی موچەدا، ئاویش ئەوەی کردووە. بەڵام دەبێت بیرمان نەچێت کە ئەمە نەتیجەی ڕێکارە هەڵەکانی حکوومەتی هەرێمی کوردستان و حیزبە سیاسیەکان بە تایبەتی دوو حیزبی سەرەکی و ئەوانەی هاوئاوازیان بوون لە هەرێمی کوردستاندا. ئێمە لە کاتی ئەوەی کە ئەمە نەتائیجی ریفراندۆمە، ئەمە نەتائیجی 16 ئۆکتۆبرە، ئێمە ئەو کاتە کە دەمانوت ریفراندۆم ئێستا کاتی نییە کەس گوێ لێ نەدەگرتین. لە دوای 16 ئۆکتۆبر ئێمە داوامان کرد حکوومەتی ڕزگاری نیشتیمانی پێک بێنرێ بۆی خەڵکی کوردستان برسی نەکرێ، چونکە ئەم حکوومەتە وەکو دۆڕا و سەیری ئەم حکوومەتەی ئێستا دەکا. لەوە شاجیۆمان لێ نەگیرا لە نەتیجە ئێمە انسحابمان کرد لە حکوومەت. ئەمە نەتائیجی کارەکانی ئەوانە. ئێمە لە هەموو خەتوەکانە حەزەری خۆمان داونەتێ، پێمانوتون ئەم کارەی دەیکەن هەڵەیە، کاتی نییە، حەلیشمان داونەتێ، ئەوان جویان لێ نەگرتوین. بۆیە ئێستا ئێمە ئەو کۆبوونەوەی بێجەدوا دەبینین و هیچ نەتیجەیەکی نابێ، هیچ نەتیجەیە کە لە بەرژەوەندی خەڵکی هەرێمی کوردستان دابێ. بۆیە ئێمە بەشداری کۆبوونەوەیەک ناکەین کە نەتائیجی نەبێ، ئەگەر پێشتر جویان لە ڕێیەکانی ئێمە بگرتە لەسەر ریفراندۆم و لەسەر پێکهێنانی حکوومەتی ڕزگاری نیشتیمانی، هەڵبەتە نەتائیجەکانی ئێستا بەم شێوەیە نەدەبوو. بۆ زیاتر ڕوونکردنەوە لە ڕووی داراییەوە کاک علی هاوکارم. بەناوی خوای گەورە بەڕێزان، هۆکاری بایکۆتکردنەکەی ئەمڕۆ ئێمە پێشووتر چەندین جار ئاماژەمان پێداوە. حکوومەتی هەرێمی کوردستان لە بودجێ ئەم ساڵە بەڕێکاری هەڵە ڕۆشتووە. پێش ئەوەی موناقەشەی لە سەدا 12-14-17 بکرێت، ئەبوایە موناقەشەی ئەوە بکرێ، ئایا هەرێمی کوردستان ئەتوانێت نەوتی خۆی ڕادەستی بەغا بکا یاخود ناتوانێت نەوتی خۆی ڕادەستی بەغا بکا؟ بەداخەوە هەرێمی کوردستان ئێستا ئیلتیزاماتێکی مادی زۆری هێناوەتە سەر خەڵکی هەرێمی کوردستان، قەرزی کۆمپانیاکان، قەرزی تورکیا، قەرزی ڕووسنەفت، چەندین کۆمپانیاکانی تر، جگە لە استحقاقی شەریکاتی نەوت، جگە لە قەرزی بانکەکان. ئەگەر ئێستا نەوتی هەرێمی کوردستان بدرێ بە حکوومەتی عێراق، قەرزی کۆمپانیاکان بە چی بدرێتەوە؟ ئەگەر قەرزی کۆمپانیاکان نەدەیتەوە، سوودی قەرزەکە زیادەکا، لە نەتیجە ئایندەی هەرێمی کوردستان تووشی داڕووخانە بێ. بەداخەوە تاوەکو ئەم ساتەی کە خەڵکی کوردستان ئەوە دوو مانگ زیاترە تەنیا یەک موچەیان وەرگرتووە بە سیستەمی پاشەکەوت، فەساد و گەندەڵی لە نەوتا بەردەوامە. ئێمە لە کۆبوونەوەکانی ئەخیرا باسمان کرد، بەداخەوە لەگەڵ دوو مانگ پێش ئێستا لەگەڵ سەرۆکی حکومەت و جێگرەکەی و ئەنجومەنی هەرێمی نەوت و غاز پێمان وتن دەیان پرۆژەمان خستە ڕووبۆیان کە پارەی بۆ تەرخان کراوە لە پرۆژەکانی نەوت لە بانکی کوردستانە خرج ناکرێ. وتیان دوای هەفتەیەکی تر جوابتانەدەینەوە ئەوە دوو مانگ تێپەڕە بێت. لە ئێستادا کە ئێمە قسەیەکەین ڕۆژانە 370,000 بەرمیل نەوت دەفرۆشێت بە 50 دۆلار، ئەژماریکە 555 ملیۆن دۆلارەکان. ئەم پارەیە ئێستا نادیارە وەزارەتی دارایی ئەو ڕۆژە لە کۆبوونەوەی پەرلەماناڵە نیوەی ئەم پارێتە وەزارەتی دارایی. ئەی ئەوی دی چی لێ دێم؟ ئەگەر وەکو بڕ لێکی دەینەوە ئەو بڕەپارەی کە ئێستا لە حکوومەتی لە بەشە بودجەی عێراقا بۆ هەرێمی کوردستان تەرخان کراوە، بە بەراورد بەوەی کە ئێستا ئەدرێ بە موچە بە دڵنیاییەوە ئەوەی بەغدا زیاترە کە مانگانە نزیکەی 500 ملیارد دینارە، بەڵام ئەمان بە دوو مانگ 600 ملیاریان تا ئێستا خرج نەکردووە. بەڵام دیدی ئێمە ڕوونە، ئێمە دیسانەوە تەکید دەکەینەوە لەگەڵ ئەوان کە حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق لە چوارچێوەی دەستوران ڕێکەون ئەم پارانەی کە قەرز کراوە دیار نییە بۆ خەڵکی هەرێمی کوردستانە، چونکە دەیان جار پرسیارمان لێ کردوون. بۆ نمونە تەنیا لە شەش مانگی 2017دا ملیارێک و 252 ملیۆن دۆلاریان قەرز کردووە، نازانرێت چی لێهاتووە، وتومانە چی لیان لێ کرد، لە کێتان وەرگرت، چۆن سەرفتان کرد، جواب ناداتەوە. ئەگەر ئەم حکوومەتەی ئێستا بەردەوام بێت بەم سەرۆکاتیە ئێسەوە بە دڵنیاییەوە دۆخی موچە و دارایی خەڵکی کوردستان زۆر خراپترە بێت. بۆیە ئێمە ئامادە نەبووین بچینە کۆبوونەوەیەکەوە تەنیا مجاملە بێ، هەرچەندە لە کۆبوونەوەکانی تشاق سەمان کرد، چونکە ئەم کۆبوونەوانە تەنیا مجاملەن، هیچ شتێکی ئیجراعاتێکی ئیداری تیان ناکرێت، ئیجراعاتی ئیداری لە قاعی پەرلەمان ناکرێت. بۆ زانینتان چوار مانگی ڕێکە ئێمە داوامان کردووە سەرۆکی حکوومەت و جێگرەکەی وەزیری سامانە سروشتیەکان کە لە سەدا 80 کاتەکانی لە بریتانیایە بێتە قاعی پەرلەمانەوە، وەڵامی پرسیارەکانمان بداتەوە.
ام هم قرزتان کرد چی لیهات چون ایدنوا ده میلیارد دلاری بانک کانتان دستکاری کرد و راتای کشا چی لیهات چون ایدنوا استحقاق شرکاتی نود اگر لگل بقاری کهی بقاو استحقاق نداد چون ایدنوا چارنوسی موچه فرمان بران چی لیهات آمادن این بین قاعی پرلمان و بلام آمادن ولاد با ولاد بگرن بدوی عبادیه بلام آمادن این بین پرلمان که خوان و ولامی پرسیارکان این ویناری خلقی کردوسان بنو بوی با دلنیایی و اینین لسای ام حکمتا خلقی کردوسان توشی نهامتی اکی گوری بیا توشی دردسری اکی گوری بیا بوی لیست شوا دیسان و تأکید کنو لزوترین کاتا ابی بین پرلمان یا ولامی پرسیارکان بینو یا خود اگر حکومتیک نتوانه هیچ کام نگرفتکانی خلق چار سر که نیوی سالی که خوندنی خلقی کردستان خریک افوتیه بیا باکانه لدور و سر یکن براسی پیوستواز بهنیه اگر حکومتیک لسر ام همون همتیانه آمادنه به دست لکار بکشیتا و ابی ایتر لچکات لکا حکومت هلوشیتا و لچکات لکا حکومت دست لکار بکشیتا بله تماشوان نیشه اندام این فراکسیون گوران صدم بایکوت خواهش کرده کرن که بشتاری ویرونشتن نبونه کنه حال پارلمنتو یا کردستان برای ودی چه در نابرا اندام این کومیته دارایی یا پارلمنتو یا عراقی که بخواهی کردن و هر وها کومیته دارایی یا پارلمنتو یا کردستان ده در بیجم بشتار نبونش بر که امدوی باوریه دنه تو انجام جوی جوینه درنا که و بتنه مجامله تو گریار تو گاوین پراتیکی جه درنا کهون بریان ها کسی گوه ندایه پیش نیارین وان بدیتنا وان پیکانینا رفراندومه شاشیه که مزم بو پشتی رفراندومه پیویست بو حکومت رزگاریا نتوی بگوتنا تفگرا گوران بها تا آوا کرن او جی نها تی آوا کرن گوه ندانه وان اف حمو انجامین ویکینا فسادی و گندلی هینا بردوامه اگر حکومت نکار به چاره سریه که جوان پرسکریکان را ببینه دوی دست کار برده بله امی هر لسر وی بابته بردوام بکنج برکو بابتا سرکی یا روژه وی انها پارا بچه یا هریما کردستان ده بچه یا گشتی یا عراقی ده و چواب بکو ایدی ها تا پسند کرن جالی پارلمنتو یا عراقی ولی جالی کردا و هینا نجه قبول کرنه یه از ایج بریز آزاد سرشمهی بپرسم اندام کومیته یا یاسایی یا خلا بره یا پارلمنتو یا عراقی جده ورا سوران ها بریا سکایپ لگلمه یه دن باش بریز.